لە صیفاتی خەوارج، صغر السن وسفاهة العقل، کەم تەمەن و کەم عەقڵ بوون، تەمەن بچووک و کەم عەقڵ بوون، نەقسیان هەبوو لە خیبرەت و تەجروبەتدا. ئەمڕۆش تەکفیرەکان و خەوارجەکانی ئەمڕۆ نەفسی صیفاتیان تێدایە، زۆریان کەم تەمەن و کەم عەقڵن. 17 ساڵ، 18 ساڵ، 19 ساڵ، 20 ساڵ، 25 ساڵ کەم تەمەنن. باشە کەم تەمەنی عەیبە؟ نەخێر. نیعمەتە ئینسان لە گەنجیەوە دەست بە دینی خواوە بگرێت. زۆرێک لە گەنجانمان الحمدللە خوا هیدایەتی داون و ڕوو لە مزگەوتن. بەڵام کێشەی ئەو قەومە ئەوە بوو، کێشەی ئەو قەومە ئەوەیە نەبەستراونەتەوە بە عولەماوە. خوێن گەرمیان وایان لێدەکات زوو هەڵدەچن و بیر بە عەواقب و مەفسەدە و مەسڵەحە ناکەنەوە. چەند گەنجێک یەک دەگرن و اللە اکبر دەربچن تا قوڕ دەکەنە سەر خۆیان و ماڵ و منداڵیان.